ڕێکخراوێکی دۆ باوکاری ڕێکخراوێکی ئەمریکی وەرکشۆپێکیان بۆ ئەنجومەنی شەفافیەت و لێپرسینەوە لەبارەی جێبەجێکردنی یاسای سندووقی چاودێری نەوت و گاز لە سلێمانی ڕێکخست. بەڕێوەبەری ڕێکخراوێکی دۆ دەڵێت کار دەکەن بۆ دانانی ستراتیژیەتێک بۆ فشارخستنە سەر حکوومەت لە پێناو جێبەجێکردنی یاسای دامەزراندنی سندووقی داهاتەنەوتیەکان. دەشڵێت ئەگەر ئەو یاسایە جێبەجێ بکرایە، داهاتێکی زۆر بۆ هەرێم دەگەڕایەوە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی دەڵێت بێ بودجەیی و بێموچەیی بۆ ئەوە دەگەڕێتەوە کە داهاتی نەوت و گازی هەرێمی کوردستان لە دەستێکی ئەمیندا نیە. کار بکەین لەم وەرشەیە بۆ دانانی ستراتیژیەتێک بۆ جێبەجێکردنی یاسای دامەزراندنی سندووقی داهاتە نەوتیەکان. ئەم یاسایە لە 2015 بڕیاری لێدرا لە 1/4/2015، بەڵام بەداخەوە جێبەجێ نەکرا. ئەبوایە لە دەی 8/2015 جێبەجێ بکرایە تا دەی 8، بەڵام نازانین لە بەرز چۆ هۆکارێ بوو. دوای ئەوە پەرلەمان پەکخرا. ئیتر تا ئێستا ئەگەر بکرایە داهاتێکی زۆر بۆ هەرێمە گەڕایەوە، داهات شەفافە بوو، دیوانی چاودێری دارایی ئەتوانی وردبینی تیا بکە، لێژنەکانی پەرلەمان ئەیانتوانی سەرپەرشتی بکەن و چاودێری بکەن. ئەمیش ئەوە ئەگەیەنێ کە لایەنێک ویستوێتی هەموو جارێ هەیمنەی خۆی زاڵ بکە لەسەر کردی نەوت و غاز بۆی داهاتەکەی بۆ مەساڵحی شخصی و بۆ مەساڵحی حزبەکەی بەکاربێنین، و ئەم داماوی و بەدبختی ئێستا کە هەرێمی کوردستان تێدایەوە ئەم بێ بوجەیە و بێ موچەیە بۆ ئەوە ئەگەڕێتەوە ئێمە دەستێکی نەوت لەلایەن دەستی ئەمینەوە نەوە لەلایەن ئەو کۆمپانیا نەبووە کە لەناو یاساکە جێبەجێکراوە.